بەڕێزان سڵاوتان لێبێ و ئێوارەتان باش هیوای تەندروستێکی باش بۆ هەموو لایەکتان ئەخوازین هیواخوازین کە پرۆگرامی ئەم ئێوارەمان بەدڵی ئێوەی ئازیز و خۆشەویستیش بە خۆشەویستان لە ماوەی کەرەنتینەدا و ماوەی ڤایرۆسی کۆرۆنا ڕەنگە بەهۆی کەرەنتینەوە زۆربەمان یاخود هەموومان لە نێو ماڵەکانمانە ماینەوە و هەریەکەشمان ڕەنگە بە کارێکی بە کاری جۆراوجۆرەوە ئەو ماوەی کەرەنتینەیەمان تێپەڕاندبێ. کاک ئەیوبیش، ئەیوب ڕەئوف، کە بەڕێزیان شێوەکارن، ئەم ئێوارە لە لای ئێمەیە و کاک ئەیوب ماوەی کەرەنتینەی کە بۆ ماوەی مانگێک لە نێو شار دوورکەوتەوە و ماوەی کەرەنتینەکەی خۆی لە گوندەکاندا یاخود لە گوندێکدا بەسەر برد و لە نێو ئەو گوندەدا وێنەی جوانی کێشاوە یاخود وێنەی سروشتی کێشاوە ئەمانێت باس لە ئەو ماوەیە بکەین کە کاک ئەیوب لە ئەو گوندە بەسەری بردووە و بزانین ئەو وێنانە چین کە زیاتر ئەو گرنگی پێداوە و کێشایەتی. کاک ئەیوب بەخێر بێیت. زۆر سپاس بۆ ئێوە بژیت. سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ ئێوەش. خۆشحاڵین کە ئەم ئێوارە لێرەیت. زۆر سپاس من زیاتر. زۆر بەخێر بێیت. کاک ئەیوب ماوەی مانگێک لە نێو سروشتا چی گۆڕانکارییەکی لە لای تۆ دروست کرد؟ وەڵا زۆر شت گۆڕا من ئەو کاتی کە ڕۆشتمە ناو سروشتەوە لە سەرەتای ئەم کەرەنتینەیە بوو وەزعی شار بە جۆرە لە جۆرەکان تێکچوو بوو جگە لەوەی کە قەلەقی و ترسێکی زۆر هەبوو لە ناو خەڵکە و بەردەوام کۆمەڵێ شت لەو لادەیە بۆ من زۆر جیاواز و زۆر چێژبەخش بوو وەکو چی؟ بۆ نمونە تۆ لە شارە ئەڕۆی ڕۆژانە گوێت لە دەنگی سەیارە ئەبێ گوێت لە هۆڕین ئەبێ گوێت لە بەر دیوارەکەوی بەر عەمودەکەوی بەر جادی قیرتاوەکەویت بەڵام هەموو ئەو شتانە لە گوندەکەیا زۆر گۆڕان بۆ من بەیانیان تۆ گوێت لە سەوتی باڵندە ئەبوو و بەر ئەو ماتریاڵانە ئەکەوتی کە لەناو سروشتا کە سروشت خۆی دروستی کردوون زۆر شوێنم ئەبینی کە جێ دەستی مرۆڤی پێوە دیار نیە یەکێ بوو لە شتە زۆر جوانەکان بەلامەوە زیاتر ئەو شتانە بوون. ئەمە بۆ مرۆڤێکی ئاسایی کاتێک کەسێک بە ئاسایی لەناو گوندێکا ژی یاخود ڕوو لە گوندێک ئەکات ئەو سروشتە جوانە ئەبینێت بە چاوێکی بەو چاوەی کە بە نمونە من ئەیبینم بەڵام ڕەنگە بۆ شێوەکارێک جیاوازتر بێ ئەو ڕوانینە بۆ تۆ جیاوازتر بوو؟ بە تەئکید یانی لەوانەیە ئەو شتانەی من ئەمبینی هەستم کرد خەڵکی لادێکە زۆر گرنگ نییە بەلایانەوە بۆ نمونە من زۆر ڕائەمام لە تەمەنی درەختەکان ئەو ئەو درەختە کە سەرەتا پێشەوەی کە گوڵ دەرکا چۆنە دوای هەفتەیەک کە گوڵەکە دەرەکات چی لێیە دوای ئەوەی کە گوڵەکە ئەبێ بە بەر چی لێیە من ئەوەی کە لای من زۆر زۆر کە گرنگ بوو لای من ڕەنگ بوو ڕەنگی سروش لە بەیانیانە چۆنە لە نیوەڕوانە چی لێت لە عەسرانە چی لێت ئەنی زۆر ورد بوومەوە لە تۆناتی ڕەنگ ڕەنگی ناو سروشت. ڕەنگ چی چۆنە لە لای تۆ یاخود ڕەنگت چۆن لە نێو تابلۆکانتا بەکار هێناوە؟ ئەتوانم بڵێم سەرچاوەی هەموو ڕەنگەکان ئەگەڕێتەوە بۆ خودی سروشت خۆی. بەڵێ. من پێش ئەوەی ئەم تەجروبەیە کەم بچمە ناو سروشتەوە کە ئیشی هونەری کەم لە کارەکانما زۆر زۆر ڕەنگم بەکارهێناوە لە کارە هونەرەکانی پێشووترما. کاک ئەیوب ئەوە کۆمەڵێک فۆتۆن کە بەڕێزتان فۆتۆکانتان چرکاندووە جا ئەمەوێت بزانم تۆ وێنەکانت چرکاندووە و پاشان کێشاوتە یاخود ڕاستەوخۆ لە نێو سروشتدا وێنەکانت ئەکێشا؟ من ڕاستەوخۆ لە کاتی وێنەکێشان ڕاستەوخۆ لەناو سروشتەکەی من دانیشتم و وێنەم ئەکێشا ئەم ئەم فۆتۆیانە چەند بینینێکی من بوو بۆ سروشت کە ئەمویست ئەو جوانیانە بە نەمری بمێنەوە لای من یانی بەڵێ ئەمە جۆرێکە لە فۆتۆگرافی ئەوەش ئەمەوێت باسێکی ئەو گوندەشمان بۆ بکەیت کە تۆ لەوێ بوویتەوە ئەو ماوەیە لێی ماویتەوە کە بینین سیرەکەین سروشتی خۆی لەدەست نەداوە بەداخەوە ئێستا زۆربەی لە لادێکان یاخود ئەو ناوچەکان ئەو سروشتی خۆیان لەدەست یاوە یاخود وەکو شێوازی خانووەکانیان شێوازی نیشتەجێبوونیان بەڵام ئەو سیرەکەی سروشتێکی زۆر زۆر جوانی هەیە ئایا ئەمە هەڵبژاردەی خۆت بوو کاتێک ڕووت لە ئەم گوندە کرد و بڕیارت دا لەوێ بمێنیتەوە؟ ڕاستەکە ئەمە گوندی باوباپیرانی منە، گوندی حاجی مامەند کە خۆم دایکم لەوێ لەدایک بووە، هەر چەند ساڵانی زوو هەر لەوێ ژیاون. بەڵێ. بۆیە من ئەو گوندەم هەڵبژارد. بە خۆشحاڵیەوە ئەم گوندە تا ئێستا ئەتوانم بڵێم جادەی قیری بۆوە نەچووە، یەکێک لەوانەی کە ئەتوانم بڵێم هی ئەوەیە کە وەکو خۆی ماوەتەوانێ، کە ڤێلای گەورە و قەبەی تیا نیە و سروشتە تێک با. زیاتر هەموو شتەکان، هەموو ماتریاڵەکان لە خودی سروشتەکە خۆین. یانی ئاسان نییە خانوویەکی گەورە لەوێ دروست کەی بۆیە دروست نەکراوە. بەڵێ. بە خۆشحاڵیەوە تا ئێستا هەموو شوێنەکان وەکو خۆی ماونەتەوانێ. باشە کاتێک کە تۆ لەوێ بوویت ئەو کاتەی کە تەرخانت کردووە بۆ وێنەکێشان وێنەکانت یاخود سروشتت وەکو خۆی گواستۆتەوە؟ ئەوە یەکێک بوو لەو شتانە من خۆم لەسەر شێوازی تەجریدی ئیش دەکەم واتە شێوازێک کە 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 ئەبستراکتە کە فۆڕمی تیا نییە زیاتر ڕەنگە ڕەنگ تێکەڵکردنە بەسەر یەکتریە بەڵێ ئەم نوعە ئیشانە. وا هاتمە ناو سروشتەوە بۆ نەفەسەوە هاتم کە بە هەمان شێوە بە abstract ی من سروشت بکەم یعنی درەختێ نەکەمەوە وەکو خۆی هەر تەنها ئەو ئیحساسە دەربڕم کە بەرامبەر ئەو درەختە من هەمە. بەڵام ئەوەی کە جێی شۆک بوو بۆ خۆشم، ئەو شتە زۆر جوان بوو بەلامەوە کە نەمەتوانی. ئەو سروشتە ئەمنە زاڵە، ئەمنە گەورەیە، ئەمنە جوانیەکە ئەمنە زاڵ ئەو بەسەر منا نەمئەتوانی لە فۆڕمی درەختەکە لاببەم. یەکێ بوو لە شتە زۆر جوانەکان بەلای منەوانێ. چەند جار ویستوومە، ویستوومە هەر بە abstract ی من تەبیعە بکەم. یانی کە فۆرمی درەختی تیا نەبێت کە وەرگرتنی ئیحساسی ڕەنگ بێت و دووبارە دانانەوەی لەسەر تابلۆ بەڵام نەم ئەتوانی لەو شکڵەدا بم بۆیە لە سەیا بە ڕێژەیەکی زۆر ئەو ئیشەی من لە بینی واقعی و لە بینی ئینتیباعەکانە بوو. ماوەی ئەو مانگەی کە نازانم مانگێکە نزیک بۆ مانگێکە زیاتر لە مانگێک کەمایتەوە زۆرترین کاتەکانت بۆ وێنە کێشان تەرخانە کرد؟ ئەتوانم بڵێم زۆرترین کاتەکان لەناو خۆ هیچ هەموو کاتەکان لەناو سروشتا بوو بەڵام جاری وا بوو سێ ڕۆژ ئەگەڕام بەس بۆی کە شوێنێکی گونجاو location ێکی گونجاو بڵێ ئەی زۆر جار لە هەنێ شوێنە بەس دانیشتم سەیرم سەیرم ئەکرد کە کە شوێنێک هەڵ هەڵبژێرم یا زۆر جار تێڕامان لەو شتانی کە لە ناو خودی سروشتا هەیە کە ئەمەش بەڕێی زۆر جار لە خودی نیگارکێشانەکە گرنگتر تر بوو بیرکردنەوە لە سروشت ژیان لە ناو سروشتا ژیان لەگەڵ بەرد و دار و درەخت و ئاوا ئەو کاتی کە من لە ناو سروشتا بووم لە کۆتایی مانگی سێ بۆ مانگی چوار بوو تقریبا بۆ کۆتایی مانگی چوار ئەو کاتانی کە درەختەکان گوڵەکەن ڕێک ڕێک ویستمەوە بڵێم معنی لەدایک بوونی هەموو درەختەکان لەدایک بوونی ژیانەوەیان بەڵێ لەدایک بوونی وەرزی بەهار زۆر زۆر جوان بوو یانی ئەمن شتەکان بە سەرعی ئەگۆڕا من زۆر چێژم لێ بینی. بێگومان ئێمە وڵاتی ئێمە جوانیەکەی لەوەیە کە هەموو وەرزەکانی تیا بەدیەکەین بەهار و هاوین و پایز و زستان هەموو جوانی خۆیان بە خۆشحاڵی من ئەو مانگە تەسەورەکەم سێ وەرزیم بینی بێ یانی لە ماوەی ئەو مانگە کە ئەمەیە شتەکان ئەونە بە سەرعیە ڕۆشتن لەبەر ئەوەی لە هەنێ ڕۆژ لە سەرەتاکەیا لێزمە بارانێکی زۆر زۆرە هەبوو و سەرمایەک هەبوو و درەختەکان گەڵایان نەکردبوو دوای فەترەیەک درەختەکان وەکو لە فۆتۆکانە دیارە ئەو گوڵە سپییان دەرکرد بەشێکی زۆر لە درەختەکان و دوای گوڵە سپیەکە نەما بوو بە گەڵای سەوز ینی ئەتوانم بڵێم سێ مەرحەلە حتا لە فۆتۆکانە گرتوومە یەک درەخت بە سێ مەرحەلە لەمای هەفتەیەکە کە گۆڕانکاریکی زۆر ڕوویە گۆڕانکاریەکانی لە خۆت بەڵێ تۆمار کردووە کاک ئەیوب ئەو کاتانەی کە دیاری دەکرد بۆ کێشانی وێنەکانت چی کاتێ بوون زیاتر؟ زیاتر بەیانیان، بەیانیان سەعات حەوت و نیو بۆ هەشت من هەڵئەسام. بۆ بەیانیان؟ بەڵێ بەڵێ. تاقیەکی باشترت هەبوو یان تاقیەکی باشتر و ڕەسمەکە کاتی کاتەکە ئەو ئەوێت، کاتە بەڵێ. گونجاو بوو؟ یانی کێشانی تابلۆ لەناو سروشتا بەلانی کەمەوە پێنج سەعات بۆ شەش سەعات کاتی ئەوێ ئەبێ لە بەیانیانە دەست پێ کەی. بەڵێ. زیاتر ئەوە بوو مەوزوعەکە. با بگەڕێینەوە سەر خۆت، تاقی خۆت چۆن بوو لەو کاتەیا؟ ڕەنگە جیاوازتر بێ لە نێو چوار دیوارا تۆ وێن تابلۆیەک بکێشیت کە لە ناو سروشتدایت لەو جەنجاڵە دوور کەوتیتەوە کەسانێکی وات لە دەور نەبوو لەو کەئابە و لەو ناخۆشیی ئەو کاتەش کە بەداخەوە ئێمەی تێکەوتبووین لە ماوەی کەرەنتینەکەیە ئەمانە تاسیری بۆ تۆ هەبوو یان گۆڕانکاریەکی دروست کرد لای تۆ؟ ئەوە یەکێک بوو لە شتە زۆر جوانەکانی ناو سروشت ئەتوانم بڵێم کە تۆ لە ناو شارایی پابەندی بە کۆمەڵێک شتەوە من لە ناو شارام لە ماڵی خۆمانە پابەندم بە کاتەوە پابەندم بە بڕانی کارەبا و هاتنەوەی کارەبا پابەندی بۆی ئایا سپلێتەکە ئیشەکە یان نا دیوارەکە پیس ببێ یا پیس نەبێ جلەکانم پیس بێ یا پیس نەبێ سەر سەر عەرزەکە ئایا فلان ماتریاڵم لێ بڕا فلان ئەو ئەها بەس لە سروشتا هیچ کام لەو شتانە نەما ئەو پانتایە فراوانە بە هی خۆتە زانی وەکێ و لەشە زۆر جوانەکان ینی خۆت بە خاوەنی دار و درەخت و بەرد و شتینە ئەو سروشتە ئەزانی کەس نەبوو بڵێ وا مەکە وا بکە یانەوە ئەوتانە جوانترین شتی ئەو بوو کە پابەند نەبووی بە کاتەوە لێ گوێت لێی نییە ئایا ئێستا سەعات چەنەیە چەند شەممەیە ئەو چێ بوو لە شتە زۆر جوانەکان. ئەو تەجروبەیە چۆن بوو بۆ تۆ دابڕان لە شار و گەڕانەوە بۆ نێو سروشت و بۆ نێو لادێ؟ تەجروبەیەکی زۆر چێژبەخش بوو یعنی توانم بڵێم زۆر حەزمە کە درێژتری بخایەنە ئێستێش ئێستش لە خەیاڵمایە کە جارێکی تر بڕۆمەوانێ بە فراوانتر ئیش کەم یعنی لەو بوارەیە زۆر چێژ بەخش بوو. بەڵێ باشە ئەمە گرنگە بۆ شێوەکارێک بە نمونە کاتێک ئەگەیتەوەی کە پێگەیت لە نێو یان پێشکەوتنێکی بەرچاوت بە خۆتەوە بینیوە بۆ شێوەکار گرنگە لە دوای ئەو پێشکەوتنەوە گرنگی بە تازەگەری با و دووبارە بگەڕێتەوە بۆ نێو سروشت. بە تەئکید زۆر زۆر گرنگە بۆ شێوەکار چونکە ئەوەی ئێمە ئەیبینین فۆرم و ڕەنگە هەموو ئەو شتانەش سەرچاوەکان دەگەڕێتەوە بۆ سروشت هەموو فۆرمەکان لە سروشتەوە هاتون هەموو ڕەنگەکان لە سروشتەوە هاتون. زۆر گرنگە کە لە نزیکەوە تۆ تێکەڵی سروش بی ینی من کاتێک کە لەم ژووریان نیگار بکێشم بوونی تۆ بوونی ئەم دیوارانە تەسیرەکاتە سەر ناوەی من و تابلۆکەش کە ئیکێشم دووبارە هاتن دەرۆی ناوی منە بۆ ناو تابلۆکە بێگومان بۆیە کە تۆ ناو سروشتا بی ئەو سروشتە جوانە ئەو هەوایە ئەو ژینگەیە جا ئەو سروشتەی لادێکەی ئێوەش بەڕاستی زۆر جوانە کاک ئەیوب بینیمان کۆمەڵێک وێنەی زۆر زۆر جوان بوو کاک ئەیوب لە تابلۆکان تا گرنگیت بە قەبارە یاوە یان بڵێ لەسەر یەک جۆر قەبارە کارت کردو یا خۆت قەبارەکان گۆڕانکاری بەسەر هات ئەوەی کە من زیاتریشم لەسەر کرد قەبارەی هەشتا بە هەشتا بوو وەکو پێم وتی لە سەرەتای من لە ئەوڵەوە بە تەکنیکی action abstract ئیشمان کرد ئەو لەو نوع ئیشانەیە تابلۆی چوار گۆشە زۆر جوانە زۆر زووتر ئەگەیتە نەتیجە بەڵام ئەوە بوو دوایی ئیش ئیشەکانە بوون مەواقعی زیاتر لە بینی هەشتا بە شەست هەشتا بە هەشتا ینی زۆر گەورە نەبوون. چەند تابلۆت کێشا لەو ماوەیە؟ فترێکی زۆر کاتەکانم بە نیگار کێشانەوە خەریک کرد بەڵام وەکو نەتیجە چوار تابلۆم نەتیجەی تەواوەتی هەبوو. چوار تابلۆت نەتیجەی تەواوی وەرگرتووە و ئامادەیە. بیرت لەوە کردۆتەوە ئەم تابلۆیانە لە کەش و هەوایەکی گونجاوە عەرزکەی. بە تەئکید ئەوەش یەکێکە لە شتە جوانەکان، بە نیاز بووم بۆ جارێکی تر لە فەترەیەکی ترا کۆمەڵێک کاری تر کەم لەسەر سروشت بە ئەزموونێکی تر و بە جۆرە تەکنیکێکی تر یا بە ستایلێکی تر ئەم کارانە بکەم و دوایی لە پێشانگایەکا نمایشی کەم. بەڵێ. بەڵێ. کەواتە یانی بیرت لەوە کردۆتەوە جارێکی دیکە بچیتەوە نێو سروشت و. بەڵێ بەڵێ یەکێکە لە لەو پلانانەی کە دامناوە. بەو هیواین کە پلانەکانت سەر بگرێت و بە بەو شێوازە بێت کە بۆ خۆت ئەتەوێ. کەواتە ئەگەر تابلۆکان لە سروشتا بن ئەبێت هەر لە سروشتیشا بڕیارت یابێت بەڵێ بە تایبەت لەم وەزعەدا لەم بارودۆخەدا تاکو شوێنەکان کراوەتر بێ گونجاوترە. خۆی لە ڕاستیا گەر ئەم وەزعە نەبوایە بە ڕەئی من لە قاعەیەکە عەرز بکرایە جوانتر و لەبەر ئەو کۆنتڕاستە دروست بکات ئەو دژبەیەکییە کە تۆ چۆن تابلۆیەکی تەواو سروشتی لەسەر دیوارێک دانێ کە دوورە لە سروشتەوە ئەم دژبوونە جۆرێک لە هەم تابلۆکە جوانتر دەرەخا هەم تابلۆکە چێژی زیاتر لێ وەرەگیرێت. بەڵێ ئەو باسێکی ئەو جیاوازیەمان بۆ بکە یاخود ئەو جیاوازیە چییە کە لە تابلۆیەک لە نێو تەبیعەیا بێت لە ناو سروشتا بێ کە شێوەکارێک بیکێشێت یاخود ئەوەی کە لەسەر وێنەیەکی دیکە بیکێشێتەوە؟ ئەگەر شێوەکارێک ڕسمی تابلۆیەکی تر بکە بۆ نمونە ڕسمێک تۆ ئەی بە مناڵی لەوەم بۆ بکەرەوانێ ئەمە زۆر زۆر ئیشێکی چۆنەڵی تووشی جۆرێک لە مەلە لەبیت لەبەرەوەی تۆ پابندی بە کۆمەڵ قوانینەوانێ بۆ نمونە پۆترێتێک ئەبێ لوتەکەی وابێ بێ دەمەکەی وابێ بێ چاوەکەی وابێ بێت تۆناتی قژەکەی وابێت بەڵام کاتێک هێتە ناو سروشت هیچ کام لەو قوانینانە نییە یانی وەکو بۆ نمونە چۆن قوتابیەک لە ئەتوانی بە سەربەستی کارەکان بکەی چۆن قوتابیەک لە دەرسی بیرکاریە چۆن پابەندە بە کۆمەڵێک یاسا بەڵام لە دەرسی هونەر وەرزشە هیچ پابەندبوونێکی نییە زۆر چێژبەخشە ڕاستە بۆیە بۆ شێوەکاریش ئەو دوو جیاوازیە هەیە بەڵێ خۆی یەکێ لە شتە زۆر جوانەکانی هونەر ئەو ئازادیە تۆ ئازادیە بۆ خۆت دەستەبەریکەی توانە بڵێن لە سروشتا ئەو ئازادیە ڕەهایە بوونی زۆر زیاترە زۆر ڕاستە. لە گفتوگۆکانمان باسی ئەومان کرد ئەگەر دەرفەت هەبێ و بارودۆخەکە گونجاو بێت. بێگومان ئەزانین بەهۆی ماوەی کەرەنتینەوە ماوەیەکی زۆرە کارەکان وەستێنراوە ئیشی هونەری و هەموو ئیشەکانی دیکە بەڵام ئێمە لێرە کە گرنگی بە ئیشی هونەری ئەدەین کە وەستاوە. تۆ وەکو شێوەکارێک وەکو هونەرمەندێک پێت باشە ئیتر ئەم بارودۆخە هێواش هێواش خۆمان یاخود هونەردۆستان شێوەکاران بارودۆخەکە ئاسایی بکەنەوە و دەستکەنەوە بە جموجۆڵی کارەکانیان؟ بە تەئکید هەر ئەبێ ئاسایی بکرێتەوە چونکە بە پێی ڕاپۆرتە جیهانەکانیش ئەڵێن ئەم ڤایرۆسە شتێک نییە تەواو بێ ئەبێ لەگەڵیا بژین ئەبێ لەگەڵیا بژی وەکو هەموو ڤایرۆسەکانی دیکە. وا پێویستەکە وردە وردە دەست بکرێتەوە بە کەرنەڤاڵەکان بە فستیڤاڵەکان فستیڤاڵی شانۆ هیچ شێوەکاری و هی موزیک ئەمانە بەڵام بە پێی ڕێنماییەکان بەڵێ بە پێی ڕێنمایە تەندروستیەکان بە پێی ڕێنمایە تەندروستیەکان و ئەو شێوازەی کە زیان بە کەس ناگەیەنێت بەڵێ بە تەئکید و زەرورە زۆر ڕاستە ئەمەوێت باس لە ڕۆڵی تۆ بکەین وەکو مامۆستایەک کە بەڕێزتان مامۆستان لە سەنتەری گەنجان ئەمە باسێکی و ئەزمونەمان بۆ بکەیت و شێوازی تۆ بۆ فێرکردنی خوێندکارەکانت. سەنتەری چالاکی گەنجانی سلێمانی وەک خۆتان ئەزانن یەکێکە لە شوێنە زۆر ئەکتیڤ و چالاکیەکان لەم شارەیە. ئێمە ساڵانە کۆمەڵێک گەنج لە زۆر بوارە پێ پێئەگەیەنین. چەند خولێکمان هەیە، خولی پیشەییمان هەیە، خولی زمانمان هەیە، خولی هونەریمان هەیە. من خۆم مامۆستای سەرپەرشتیاری بەشی شێوەکاریم لە سەنتەری چالاکی گەنجانی سلێمانی. لەم خولەیە ساڵانە کۆمەڵێکی زۆر تەلەبە سەردانمان ئەکات. ئەوەی کە من لە ژوورەکەیان خوێندکارەکان لە قۆناغە جیاجیاکانن؟ ئەوەی کە بە پێی قانونی سەنتەر من خوێندکار وەرەگرم خوێندکاری تەمەنی 14 ساڵ بۆ سی ساڵە لەو بینەیە تەمەنەکانی تر لە قۆناغی لە ئامادەی هەمانە لە بنەڕەتی هەمانە و بەشێکی زۆر لە خوێندکارەکان خوێندکاری کۆلێژی هونەرە جوانەکان یاخود لە پەیماگای هونەرە جوانەکانن. شێوازی فێرکردنتان چۆنە بۆ ئەوان بە مانگانەیە یاخود بە پێی خولە؟ بە حوکمی کە مستەواکان جیان و ستایلەکانیان زۆر جیاوازن من بە تەواوەتی ئازادیان دەکەم کە چی بکەن هەر کەسەو بە پێویستی خۆی ئەچمە لایەوە بە پێی کارەکەی خۆی من تێبینی پێ ئەبەخشم بەڵام لەگەڵ ئەوەشا کۆمەڵی خوێندکار هەیە ئەڵێ من من لە سەرەتایە مەمەی فێری هونەر بم بە پێی ئەو من مەنهەجێکی تایبەتی خۆم هەیە بۆم داناون بە پێی ئەو ڕێنمایانە لەگەڵیان ئەڕۆم. لەسەر هونەری شێوەکاری وانەیان پێ ئەڵێیتەوە بەڵێ بەڵێ زیاتر بە هێڵکاری دەست پێ ئەکەین دوای فەترەیەک گۆڕین بۆ ڕەنگ و بۆ تەکنیکەکانی ئەمە لە قۆناغی سەرەتاییە بەڵێ بەڵێ لە قۆناغی گەر باسی بکەی و قۆناغە سەرەتایە بۆ هونەری شێوەکاری و گەر فێری خوێندکارێکی بکەیت چۆنە؟ ئەو هەموو لە هەموو شوێنێک لە هەموو پەیمانگە و لە هەموو زانکۆیەک کاتێک کە سەرەتا دەست ئەکەی بە نیگارکێشان بە هێڵکاری دەست پێ ئەکەیت لە ئەوەڵەوە من شکڵی هەندەسیان بۆ دائەنێم، دواتر بۆیان ئەگۆڕی بە بابەتێکی لەوە قورستر، دواتر لەسەر پۆترێت ئیشەکەین و دواتر چەند تەجروبەیەکی ڕەنگ و ئەوانە بەکارێنین، لە دوای من بە تەواوەتی ئازادی ئەکەم، پێڵم خۆت بگەڕێ حەزت لە چ ستایلێکە، حەزت لە چ جۆرە وێنەیەکە بیکێشیتەوانێ، من بەپێی کاری خۆی تێبینی ئەیەمێ و هاوکاری ئەکەم لە کێشانی ئەو نیگارەی کە ئەیەوێت. خولیای خوێندکارەکە تاکو چەندێک دەورە بینێت بۆ فێربوون؟ بە تەئکید من ئەوەنەی پشت بەو شتە ئەبەستم کە خولیاکە هەبێ نەک قوەتەکە زۆر جار زۆر خوێندکارمان هەیە زیاد لە حەد حەزی لە هونەرە ئەوە زۆر زووتر فێر ئەبێ وەک لەوەی کە ئەڵێ من خۆم ئەیزانم بەڵام تاقەتم نییە ئەها زۆر جار ئەو تاقەتە زۆر زۆر مهمە ئەو کاتی کە من لەوێم ڕۆژانە من سێ سەعات لەوێم خوێندکارمان هەیە کە پێنج سەعاتیش بێ هەر بێتاقەت نابێ یانی خوێندکار هەیە لە دەستپێکی دەوامەوە لە سەعات دووەوە تا پێنج یەک لەحزە دەستەو فڵچەی بەر نایە ئەم تاقەیە بەس هونەر ئەتوانێ وا ڕای بگرێ هیچ وانەیەکی تر ناتوانێ سێ سەعات لەسەرێک بەبێ ئیسراحەت ئەو ئیشەی بکە ئەمە دیارە خولیایەکی زۆری بۆ هەیە. زۆر ڕاستە تەمەنی مناڵی تەمەنێکە کە کۆمەڵی خولیامان تێدا هەیە لەگەڵمانە گەورە ئەبێت و ئەو خولیانە ئەگەر لە سەرەتایە لەگەڵیا بڕۆیت دەرفەتی فێربوون زۆر زۆر باشترە بێ ئەمە تاکو چەندێک بۆ هونەری شێوەکاریش ڕاستە ئایا هەر گرنگە لە مناڵیەوە تر دەست کەین بەم قۆناغە و بۆ خولیایی کە تێمانایە و گەشەی پێ بکەین یاخود لە تەمەنێکی گەورەشا گەر دەست پێ بکەی هەر بە هەمان شێواز ئەتوانی فێربی؟ جگە لە فێربوونیش بە ڕەئی من تەمەنی مناڵی زۆر گرنگە بۆ هونەر لە ڕۆزەکان هەقە گرنگیەکی زۆر زۆر بە هونەر بدرێت بۆی لە ئاخرا تاکێک دروستەکەیت ئەگەر هونەرمەندیش نەبێ هونەری خۆش بوێت یەکێک لە کێشەی هەموو هونەرمەندان یەکێک لە کێشەی ئەوەی کە هونەرمەندان زۆر گلەیی ئەکەن لەم وڵاتەیا هونەر گرنگی پێ نایرێ بۆچی؟ لەبەر ئەوەی کە تاکەکان وا پەروەردە نەکراون کە حەزیان لە هونەر بێت ماڵی کامان تابلۆیەکی هونەری تایە کە کە ئۆرجیناڵ بێ وانە زۆر گرنگ نییە بەلایەوە ینی ئەمنێ گوڵدانی ئینجانێ بەلایەوە گرنگە تابلۆ زۆر گرنگ نییە بەلایەوە ئەی من حەقی خەڵکیش ناکەم بەر وا پەروەردە نەکراون چی بکەن بەس بۆ تاکی ئەو ئەوروپی وانە ینی زۆر ڕاستە بۆ بۆ ئەوروپیەکان لەبەرەوەی وا پەروەردە کراون هەر لە مناڵیەوە فەنیان خۆشی ئەو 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 خۆشەویستیان کە هەیە بۆ هونەر لە مناڵیەوە مناڵان ببرێن بۆ مۆزەخانەکان ببرێن بۆ پێشانگاکان تاکو ئەوەی کە گەورە بوون بەڵام چێژ لە هونەر بەردەوام ببینن. ئەمە بکرێت نەک لە ساڵێکا یەک جار تەنها طبعا بە ڕۆژانە مناڵەکان بەری بۆ بکرێت بەڵێ. پێشانگایەک بۆ یاخود بۆ مۆزەخانەیەک شوێن نازانم شوێنێکی مێژووی خۆتی پیشان بەی. زۆر گرنگە کە مناڵان هونەرمەندانی کورد بناسن یانی بێگومان. من خوێندکارم هەیە لە سەنتەری گەنجان کە تەمەنی 20 ساڵە تا ئێستا ناوی سێ شێوەکاری ئەم شارە نازانێت یانی. زۆر ڕاستە کاک ئەیوب ئەگەر باسی ئەومان بۆ بکەیت ئێوە لە سەنتەرەکەتانا بڕوانامایەن بە خوێندکاران یاخۆ چۆنە؟ لە بەشە پیشەیەکان و بەشەکانی زمانە بەڵێ بڕوانامە ئەیەن ئەوەی بەشە پیشەیەکان زۆر سوودیان لە بڕوانامەکەیان وەرگرتووە. بڕوانامەکەتان بڕواپێکراوە؟ بەڵێ بڕواپێکراوە زۆربەیان لە ڕێی ئەو بڕوانامانەوە بوون بە خاوەنی دوکانی خۆیان خاوەنی ئیشی خۆیان. زۆر باش باسی ئەو کارانە بکەین ئەو کارە دیواربەندیانەی کە بەڕێزتانەیکەن کە زۆربیان لەسەر ژینگەن حەزەکەم باسێکی ئەوشمان بۆ بکەیت ئەو شوێنانەی کە زیاتر وێنەی دیواربندیت کردووە خۆت کاری دیواربندیت بۆ کردووە کوێن و بۆچی زۆرترین لە کارەکانتا خۆشەویستی ژینگە بەدی ئەکرێ ئایا کاک ئەیوب بۆ خۆی لە واقعا کەسێکی ژینگە دۆستە؟ ڕاستە لە ڕاستی من ساڵانێکی زۆرە ئیش لەسەر ژینگە ئەکەم یعنی من 2009 کە مامۆستا بووم لە شارەزوور ئەو کاتە بە مناڵانم وت وتم یەک تای سیارەم بۆ بێن وتیان بۆ چیتە مامۆستا وتم ئەیکەین بە شتێک لێرە لە مناڵان وایە بۆ ئاگرین ئەورۆز ئەو تایانیانە داوا کاتێک مزانین دوو تایان هێنا وتیان مامۆستای تری بۆ بێن وتم بەڵێ بیهێنە کاتێک مزانەوەی هەفتێکا بوو بە پ تایە. مناڵەکان وایان نەزانی ئەمە بۆ نەورۆزە ئەکرێ بە ئاگر و ئەسووتێنرێ. وردە وردە لەبەرچاوی مناڵەکانە ئەم تایانەمان بۆیاخ کرد، ڕەسممان لەسەر کرد، کردمان بە بە ئینجانە. لەبەرچاوی مناڵەکانە هەر لە حۆشەی مەکتەبەکە جۆرێک لە ڕووەکمان تیا ڕۆن لە گەنم و لە هەنێ تۆوی ڕیحان و ئەوانە فەتری مانگێک سەوز بوون. ئیتر ئەم ئیمێجە لە خەیاڵی ئەم مناڵەیە گۆڕا کە تایە ناکرێت هەر بسووتێنرێت. هەر بسووتێندرێت یاخود دەفڕێ بێ. بەڵێ. یانی لە باتیەوەی جاران ژینگەی پیسەکە لەسەر ژینگە پاک ئەکاتەوە. زۆر ڕاستە. ئەم خولیایە لەوە هات من کارم لەگەڵ چەند ڕێکخراوێکی ترا کرد بۆ ژینگە. هەر لەو مەکتەبە لە ساڵانێکی دواترا یەک خۆپیشاندانی زۆر گەورەمان ڕێکخست بۆ پاکڕاگرتنی ژینگە. کۆمەڵێ دروشم و شیعاری زۆر گەورەمان دروست کرد و سەر جادەیەکی سەرەکیمان گرت کە ئاو بپارێزە، ژینگە بپارێزە، ژینگە ژینگە ماڵی هەموومانە. هەر بە درێژکراوی ئەمانە ئەو بوو کە دیواربەندەکەی کە تۆ باست کرد ئەو کاتێ من خوێنکاری زانکۆ بووم داوامە لە مامۆستا کرد کە ئێمە حەزەکەین لە دەرەوە ئیش بکەین وتی زۆر باشە بابەتێک هەڵبژێرە لەنا هەموو بابەتەکانە من ژینگەم هەڵبژارد لەگەڵ دوو هاوڕێی کەمە کە ئەو کارەمان کرد بۆچی ژینگە ئەگەر دیقەت بێن زۆربەی زۆری ئەو دیواربەندیانی لەم شارەیە ئەکرێت بە دەرەجەیەکی زۆر هەمووی لە ئاخر ئەشێوێنرێت یان پیس ئەکرێت بەداخەوە بەداخەوە بۆ لەبەر ئەوەی دژی ئایدیایەکە دژی ئایدۆلۆژیایەکە دژی لایەنێکە بەس جوانی ژینگە گرنگی ژینگە لەوەیە کە دژ بە هیچ ئایدۆلۆژیایەک نییە هەمووی خۆی بە خاوەنی ئەزانێت سوودی بۆ هەمووشی بەڵێ چەنەها حەدیسی پێغەمبەر هەیە لە دینی ئیسلامە کە باس لە ژینگە ئەکات بۆ وتی چەنها ناوداری شێ بە هەمان شێوە باس لە ژینگە ئەکات. هەر لەسەر وێنە و لەسەر ئەو وتەی کە باست کرد وتەیەک هەیە ئەڵێ وێنەیەک ئەتوانێت تەعبیر لە هەزار وشە بکات. تەئکید وایە بەڵێ. ئایا تۆ توانیوتە لە ڕێگەی ئەو وێنانەوە یاخود لەسەر لە ڕێگەی ئەو دیواربەندیانەی کە باست کرد و کارت لێ کردووە ئەو پەیامە بگەیەنیت؟ بە تەئکید چونکە ئێمە توانی تۆ لە بەڵێ. ڕێگەی وێنەیەکەوە پەیامی ئاشتی بگەیەنیت، پەیامی ئەوە بگەیەنیت کۆتایی هێنان بە توندوتیژی، ژینگە پارێزی، کۆمەڵێک ڕێک پەیام هەیە کە ئەتوانی لە ڕێگەی وێنەیەکەوە بیگەیەنیت. بەڵێ ئێمە بە دەرەجەیەک بیس لە تابلۆکانە لەو دیواربەندیانی کە کردوومانە باسمان لە پیسبوونی ژینگە کردووە و یان کۆمەڵی تێکستمان بەکارهێناوە لەگەڵیا بۆ نموونە یەکێ لە تێکستەکان ئەوەیە کە ئەڵێ ئەم ئەمڕۆ درەختێک سبەینێ دوو درەخت لە ئایندەیە دارستانێک ئەها بەڵێ زۆر جوان بۆ شعارانە یعنی تۆ لەگەڵ وێنەکانە تێکستیشت بەکارهێناوە بەڵێ ئیتر جگە لە تێکستەکانی شوێنەکان ئەمنە وازحن یان کە پیاوێکی پیر لەگەڵ مناڵەکە خەریکی ناشتنی نەمامێکن لە شوێنێکی ترا کچێکی بچووک خەریکە بە ئینجانێک گوڵێک ئاو ئەدرێ ئەمە بە دیوارمەندی زۆر گەورە ئەو دیوارانەی ئێمە ئیشمان لەسەرا کرد هەشت مەتر زیاتر بەرز بوون. ئەم تێکستانە ئەتوانێت زیاتر سەرنجی بینەرێک بۆ لای خۆی ڕابکێشێت چونکە ڕەنگە تۆ هەندێک کات کاتی ئەوەت نەبێت لە وێنەیەک ورد بیتەوە یاخود ئەوەی کە گرنگی پێ نەدەیت بەڵام تێکستێکە بینیت حەزەکەی بیخوێنیتەوە. بەتەئکید تێکستەکانیشمان زۆر کورت و پوخت بوون جا زۆر جار تۆ لەڕێی تێکستەکەوە ئەچیتەوە ناو وێنەکە کە تێکستەکە بینەوە سەرنجڕاکێشە ناچارەکەی سەیری تابلۆکەش کەی بزانی چییە بەڵێ تەئسیرێکی باشی هەبوو. جا جوان بوو ئەو کەسانی بەلامانە تێپەڕین دەستخۆشێکی زۆریان لێ ئەکردین یان جوانترین شتان هەڵبژاردەوە هەر ئەگەڕێتەوە بۆی کە وتم ژینگە هەموو کەس خۆی بە خاوەنی ئەزانێت. بێگومان ئەمە باسی لایەنە باشەکەی وێنەکێشانمانە یاخود تەعبیری وێنەیەکمانە کرد ڕەنگە لایەنی خراپیشی هەبێت هەندێک کات لە ڕێگەی وێنەیەکەوە بتانی پەیامی نێگەتیڤانە بڵاو بکەیتەوە ئایا ئەمە ڕاستە؟ تەئکید ئەوە لە وڵاتی ئێمە کەمترە بەڵام زۆر جار ئەو کەسانی کە ڕەخنە ئەگرن لە ڕێی دیوارێکەوە لە ڕێی خراپکردین دیوارێکەوانێ بەڵێ ئەتوانن ئەو ڕەخنانە بگرن دژی لایەنی بەرامبەر ئایا دەسەڵاتە ئایا یا دانیشتوانی شارەکەی خۆیەتی ئەو شتانەش ئەکرێ بەڵێ زۆر ڕاست بەس لە کارەکانی ئێمە ئەوانی تیا نەبوو یان. زۆر باشە ئێمە هیوای سەرکەوتن بۆ تۆ خوازین زۆر کاک سپاس بۆ ئەیوب ئێوەش. دەستخۆشی لێکەین سپاس. و سپاس بۆ ئامادەبوونیشت ئەگەر شتێک مابێت و ئێمە باسمان نەکردبێ یاخود بتەوێت لێرە لە ڕێگەی شاشەی گەلی کوردستانەوە بیڵێیت فەرموو. زۆر سپاستان دەکەم وەڵا من یەک ئامۆژ نەک ئامۆژگاری وەکو شتێکی برادەرانە بۆ هەموو هونەرمەندانی هاوڕێم ئەو شتە ئەڵێم کە چوونە ناو سروشتەوە زۆر زۆر گرنگە نەکەر بۆ هونەرمەند بۆ هەموو مرۆڤێک ڕاستە. یان ژیان لەگەڵ سروشتا بۆ ماوەی چەند ڕۆژێک هیچ نەبێ مناڵێ مانگێک سێ ڕۆژ هەر لەناو سروشتا بژی واز لە مۆبایل و تەلەڤیزیۆن و شتانە بێنە کە ئەو ئەزموونێکی زۆر دنیاش گرنگە ببینە بەڵێ زۆر ڕاستە تایبەتە ڕاستە بۆ سپاس بۆ هیوای ئێوەش. پەیامەکەت گەشت بێت زۆر زۆر سپاس بۆ زۆر کاک سپاس ئەیوب بۆ ئێوە. دووبارە سپاس بۆ کاک ئەیوب ڕەئوف سپاس بۆ ئەوەی کە ئەم ئێوارە لەگەڵمانا بووی و سپاس بۆ سپۆنسەری جلوبەرگەکانیشم کە پۆشاکی ڕوبیە لە گەڕەکی ئاشتی سەرو مەکتەبی گەشە و سپاس بۆ ئێوەش کە هەتاکو ئێستا لەگەڵمان بوون هەتاکو ئێوارەیەکی دیکەی پرۆگرامی ئەمڕۆ دەبینەوە میوانی ماڵەکانتان ماڵاوە.